بوي لە هەر تەمەنێکە ئینسان کتێبێکی ینی بۆ وەڵامێکی عقلە ئەگەڕی عقلیش بەردەوام لە گەشەیە تۆ ئەگەر بەردەوام بخوێنیتەوە یان لە هەر تەمەنێکی خۆتە لەگەڵ با بڵین گەورەبوونی تەمەناتۆ حەز بە جۆرە کتێبێکەکەی بۆ نمونە ئێستا گەنجێکی 18 ساڵ لەگەڵ کەسێکی 50 ساڵ زۆر زۆر جیاوازە با بڵین خوێندنەوەیان بۆیە ئەکرێ من بۆ خۆم ئەزموونی خوێندنەوەی خۆم دابشکەم بەسەر خۆی لە ئەسڵا بەسەر دووبارام کاتێک کە تۆ ئیلتیزامی دینی و هەیە بە دوای کۆمەڵە کتێبی ئیسلامیە گەڕی کۆمەڵێ پرسیار هەم خۆ لە ناخی خۆتە هەم لە دەرەوە جاری وا هەیە بەگیرێ ئەهێنن تۆ ناچارە چی ئەگەڕی بە دوای و پرسیارانەیە کۆمەڵە کتێبی ئاینی هەیە من ینی لە سەرەتاوە خوێنومنێتەوە دوانێ ئێستابیان خوێنمەوە بەو شێوە سەرنجم ڕانەکێشن کە لەو تەمەنەیە زۆر جێگەی سەرنجی بووە چونکە تۆ لەوانەیە لەسەر و پرسیارانەشت لە دوای ئەزموونی خۆ و ئەزموونی ژیان دەستکەوتەوە ئەمە کتێبە ئاینیەکان ئەکرێن بە چەند بەشێکەوە ئەوانەی کە ڕۆشنبیری ئاینی وێنێ ئەوانەی کە بابەتی فەقین ئەوانی تریشمان بریتین لەو کتێبانەی کە لایەنی ڕۆحی ینی ئەمە بەلای منەوە زۆر زۆر گرنگ بووە ینی تێرکردنی لایەنی ڕۆحی ئینسانە زۆر جاری واهەیە کە کتێبێکم خوێنوەتەوە هەستم کردووە کە چێژێکی ڕۆحی هەیە لە هیچ شتێکی ترە نایدۆزینەوە بوارێکی تر کە من خوێندنەوەم لەگەڵ یا هەبووە ئەو کتێبانە کە خوێنومنەتەوە بریتی بۆ لە بواری ئەدەب بواری ئەدەب زۆر جار ئینسان بە چەند بەشێکە ئاویش بۆ نمونە چیرۆک و ڕۆمانمان هەیە شێعرمان هەیە لە ولاترەوە ڕەخنەمان هەیە ئەگەر کەسێک لە یەکێک لەم بازنانەیە بۆستێت و بڵێ من خوێنەری ئەدەبم بۆ نمونە بەس تەنها شێعر بخوێنێتەوە یان بەس تەنها چیرۆک و ڕۆمان بخوێنێتەوە نێ تە ناو بازنەی خوێندنەوەی ڕەخنەوە من تێناگەیلەوەی کە تۆ لەکوێ ئەگەر نووسەریت تۆ گەشتوویتە کوێ و ئەدەبیش گەشتۆتە چ ئاستێک و پێش تۆش ئەدەبی چ کوردی بێت چ با بڵێن ئەدەبی دەرەوەی کوردی بێت لە چ ئاستێکا بووە ئەم بوار ئەم کتێبە ڕەخنەیانە من بۆ خۆم زۆر زۆر ینی زۆر زۆر سوودم لێ وەرگرتوون زۆر جاریانی کتێبی ڕەخنەی واو لێکا هەڵپەی نووسینە نەبێ بە تایبەت گەنجێک هەڵپەیەتی پەلەپەل شدە نووسێ کاتێک کە کتێبی ڕەخنەی ئەخوێنیتەوە تۆ ڕائەگرێت بەرامبەر بەوەی کە پەلەو نەبێ لە نووسین ئەوە نەبخوێنیتەوە کەمتر بنووسیت ئەمە زۆر گرنگە یانی ئینسان دایمەن بە دوای خوێندنەوە یا بگەڕی لە برەوەی دایمەن هەڵپەی نووسینی بێت ڕێژەی خوێنەوە و زیاترەکەی کاتێکە بابەتە ڕەخنەیەکان ئەخوێنیتەوە لەو کاتەیە تۆ کە چیرۆک و ڕۆمانە خوێنیتەوە کۆمەڵێک پاڵەوان ینی ئەبنە بەشێک لە ژیانی تۆ لەوانەیە قەت لە بیرە نەچنەوە بۆ ئەو چیرۆکانە کە خوێنونەتەوە ڕۆمانانە کە خوێنونەتەوە من واسەکەم ئەو پاڵەوانانە لەو چیرۆک و ڕۆمانانەیە هەن ئێستەش ئەژین ئێستەش لە واقعی ژیانان یان بەردەوام دووبارە ئەبنەوە ئەو کتێبانەی کە من بۆ خۆم لە بواری ڕەخنەیە ینی لە زاکرە ماماوەتەوە کتێبی نە تکایە دەست بە شێعرەوە بگرنی مەوسا حەمە فەریق حەسەن ینی ئەم کتێبە وەرچەرخانێک لە ژیانی نووسەرێک کاکە بدایەتی نووسینەتی دروستەکە کۆمەڵێک ینی ئەو کتێبانەی کە کتێبی ڕەخنەیین بەدەر لەوانێک کە ئەکادیمی نین ینی ئەکادیمیەکان زۆر جاری وایە لە سەرەتاوە بۆ کۆتایی لە یەک بازنایە بەڵام ئەم کۆمەڵە هەموو زۆرێک لە ڕەخنەیەکان کە کۆمەڵە وتارن ڕۆشنبیرێکی زۆر بە تۆ ئەیا و هەمویشی با بڵێن بەش بەشە بۆ نمونە ڕۆژێکم نووسەرە یەکێک لەم بابەتانەی نووسیوە پێچێ دوو ساڵ دوای ئەوە بابەتی دواتری نووسی بێ لە دوای ئەکرێنە یەک کتێب یان چەند مانگێک دوای ئەوە بۆیە ئەو کتێبە ڕەخنەیانەی کە بەش بەشنیانی کۆمەڵە وتارێکن و کۆکراونەتەوە هەرێکیان لە گۆڤا ڕۆژنامەیەکە بڵاوبوونەتەوە کۆمەڵێک وەڵامی پرسیارە دەسەکەوێت لە یەک کتێبە بۆ ناوەسا حەمە فەریق حەسەن بەدەر لەوەکە زمانزانێکی باشی کوردە وەرگێڕە خۆی ڕۆمان نووسە چیرۆک نووسە ئەزموونێکیشی هەیە لە بواری نووسینە لە بواری ڕەخنەیە ڕەخنەکانی هەمیشە ئەگەر کورت و پوختن و سە زۆر جاری وایە مە ڕەخنەی کوردی تووشی دەردێک بوون هەمیشە هاوڕێیەتی برادەرایەتی یان بۆ نمونە پیا هەڵدانە یان شکاندنە بەس مەوسا حەمە فەریق حەسەن کە ڕەخنە ئەنووسێ تۆ ئەباتە سەر سەرچاوەیەک یانی پێ دەڵێ ئەمە حەقیقەتی ئێسەی کۆمەڵگەی کوردی ئەمە حەقیقەتی ئێسەی
بواری ادبه بۆیە لەم کتێبەیە بە دەرەوە باسی بابڵێن کورتە چیرۆک و ڕۆژنامە چیرۆک و جۆرەکانی شێعر و کۆمەڵێک شدەکە بابەتێکی هەیە من یعنی بە هەموو کەسێک گەڵێم کە ئەوانەی کە ئێستا هەرەموویان دەستیان کردووە بە نووسین دوو بابەتی هەن یەکێکیان شێعر لە بەتاڵی باشترە یعنی کە یخوێنیتەوە یگەیتە ئەو حەقیقەتەی کە بەڕاست یعنی ئەم هەموو بۆچی شعرە نووسن ئەو پرسیارە لە خۆ کێ و پرسیارە هەرچەند ئەمە بەلای هەندێک کەسەوە قورسە من ئەم ساڵ کچێ گوتم ئەم شعرانەی تۆ لەوانەیە هەر نەبن بە شعر لەوانەیە ئاسی شعریانە بن تۆ ئەمە بکەی باشترە یعنی عاجزە بن لێ و دڵیان گەردەگرێ بەڵام ئەگەر بڕوە بۆ خۆی ئاوا کتێبێک بخوێنێتەوە نە لە کەس زویرە بێ نە لە کەس عاجزە بێ خۆی پێوانەی نووسینەکانی خۆیەکە خۆی ئەدەب چیە ئەگەر ئەوانەی پێشتر چیان نووسیوە تۆ لەسەروی ئەوانەوە یعنی زیایەک بێت ئەگینا تۆ ئەگەر بنووسی لەوان کەمتر بێت داهێنانێکی تیانە بێ وەکو یعنی ئێستا کۆمەڵێک شاعری دیار هەن لە دوای راپەڕین و لە پێش راپەڕینەوە هەبوون و دوای راپەڕین زۆر دەرکەوتن تۆ لەسەروی ئەوانەوە نەنووسی تر بۆچی شعرە نووسی ئەلێرەیە مەوسا حەمە فەری حەسەنە وەڵامەمانەیاتەوە تکایە دەست بە شعرەوە بگرن باز لەوە کاکە کۆمەڵگەی کوردی یعنی زۆرینەی دەسییاوەتە شعر هۆکارەکەی بۆ باسەکە یەک بە یەکێ هۆکارانە باسەکە کە بۆچی تاکی کورد ئەوەنە حەزی لە شعر نووسینە بە هۆکارەکان لەوانەیە ئەڵێ تایبەتە بە سایکۆلۆجیەتی تاکی کوردەوە کە کەسێکی عاتیفیە هەموو شتێک زوو تەسیری تێکا شعریش یەکێکە لەو دەرگایانە کە مشە ئینسان پێی پێبە یەکێکی تر باز لە بارودۆخی سیاسیەکە یەکێکی کە لە هۆکارانە کە زۆر گرنگە یعنی شاعر دروستکردنە بە تایبەت لە ناو حیزبە کوردیەکانە یعنی بۆ نمونە من پێم قورسە ئاعتراف بە شاعرێ بکەم کە سەر بە حیزبەکەی خۆم نەبێ من لە بواری ئەدەبا ئیشەکەم فڵانە کەس لەبەر ئەوەی کە وەکو من بیر ناکاتەوە وەکو من نییە باش تەکەیشی باش بێ من زەربی سەفر یەکەم یێم لێرە بۆ خۆم شاعرێک داهاتاشم ڕۆژنامەیەکم هەیە ئەو ناخەمە ناو بازنەی ڕۆژنامەکەمەوە کێ شاعرێک بۆ خۆم پیایە هەڵەیەم ئەیکەم بە شاعر هەڵێم ئەو شاعری تۆ زۆر زۆر باشە هەر کەسێک هەیە ئەنجا بۆیە وەنسا حەم فەریق لەم کتێبە باز لەوە کە ئەو پاشکۆ ئەدەبیانەی کە لە دوای ڕاپەڕینا دروست بوون سەر بە حیزبەکانن گەورەترین زەربەیان ناوە لە شعر لەبەر ئەوەی کە شاعریان دروست کردووە کە شاعر نین یعنی ئەمە زۆر زۆر کێشەیە پاشان ئەو دوو ئیدارەیەی با بڵێن لە ناو کوردستانە هەیە زوومی ئەملا و زوومی ئەولا ئەوان شاعری خۆی ئەم شاعری خۆی ئەو یعنی بۆنمە با بڵێن ئەوێ هەمیشە ڕێژەی شاعرەکانی خۆی زیاکە وەکو دەنگدانەکە ئەمانە هەرەمویان ئەم هۆکارە زۆر زۆر گرنگەکە ئەتوانین بڵێن حیزبەکان زەربەیەکیان ناوە لە شعر بۆیە من بە پێویستی ئەزانم هەر کەسێک لە جێی خۆیەوە ئەم وتارانەی مەوسا حەم فەری حەسەن ئەم کتێبە بخوێنێتەوە کە ئەوێ ئەوێ ببێتە شاعر یا ئەوێ ببێتە چیرۆک نووس یا ئەوێ بۆ نمونە ئێمە زۆر جاریوە بە هەموو کەس دەڵێن ڕۆشنبیر ئەلێرەیە مەوسا حەم فەری وەڵامی ئەوە ئەیاتەوە کۆمەڵێک ڕای بیرمەند و فەیلەسوف و نووسەریە تا کوردی ژێنێ کە فەرهەنگی کوردی بۆێنێ ڕۆشنبیر کێ ئایا مانارەمویان زۆر جاری وایە مقابلەیە کرێفڵان ڕۆشنبیرە یا هەر هیوایەر خۆی بەخۆی ئەڵێ ڕۆشنبیر ئەو وەڵامانە زۆر زۆر گرنگم بۆ ڕۆژگارێکی وەکو ئەمڕۆ کە ئەم کتێبە ساڵی 2005 بوو منخوێنمەوە بەس هەستەکەم لەبەرەوەی کەس بە گوێ ڕەخنەگرەکان ناکایەن زۆر بە گرنگیان نازانێ هەستەکەم تا ئەم دەقەیەش خوێندنەوەی ئەم وتارانە زۆر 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 ڕۆژگارە